بەڕێزان بەردەوامین تای خوێنبەربوون چییە؟ چۆن تووشەبین؟ لە چیەوە دەگوێزرێتەوە؟ پەیوەندی چییە بە گۆشتی قوربانیەوە؟ چۆن ئاژەڵێک بناسینەوە؟ ئایا دەتوانین ئاژەڵێک بناسینەوە کە هەڵگری ئەم ڤایرۆسە بێ؟ گفتوگۆیم پرس و باس بابەتاکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر چیناس تەها پزیشکی ڤێتەرنەری دکتۆر سڵاوت لێبێ بەخێرات سەرچاو زۆر بەخێر بێی دکتۆر با سەرەتا نەخۆشیەکە بناسین ئەنجە قسە لەسەرەوە بکەین چۆن دەگوێزرێتەوە چۆن ئاژەڵەکە بناسینەوە ئەوانە یانی با نەخۆشیەکە خۆی بناسین تای خوێنبەربوون چییە نیشانەکانی چین؟ ڕاستە تای خوێنبەربوون ئەم چەند ساڵەی ئەخیر کەم تا زۆر هەستەکەم هاوڵاتیان زانیاریەکی ئەوتۆیان لەسەر پەیا کردو جۆرێکی نەخۆشی ڤایرەسیە کە تووشی ئاژەڵە بێت و بەڵام کاریگەری نەخۆشیەکە بۆ سەر تەندروستی مرۆڤە ئەم ڤایرەسە نەیرۆڤایرەس سروشتی خۆی وایە خەسڵەتی وایە خۆی ناتوانێت بگوازرێتەوە لە ڕێی جۆرە مشەخۆرێکەوە، جۆرە گەنەیەکەوە کە ناوی هایڵۆما ئەگوازرێتە سەر جەستەی ئاژەڵێک و ئێمەش لە ڕێی بەرکەوتەمان لەگەڵ ئاژەڵا بە شێوەی ڕاستەوخۆ بێ یان ناڕاستەوخۆ تووشی نەخۆشیەکە بین. باشە ئەتە قسە لەسەر شێوازی گواستنەوەکەیەکەین چۆنە؟ با هەر لە چوارچێوەی نەخۆشیەکە یانی نیشانەکانی چین نەخۆشیەکە چی لە ئینسان دەکا؟ نیشانەکانی نەخۆشیەکە بۆ سەر تەندرو وەکو وتم کاریگەریەکی ئەوتۆی نییە بۆ سەر تەندروستی ئاژەڵ من پزیشکێکی ڤێتەنەری سەبارەت بە ئەوەی کە نیشانەکانی لەسەر ئاژەڵەکە چۆنە وەکو هەر نەخۆشیەکی تری ڤایرەسی تووشی تایە کات و کەم تا زۆر لاواز ئەبێ ئاژەڵەکە تووشی تاکە بەڵێ بەڵێ لەبەرئەوەی نەخۆشیەکی ڤایرەسیە پەلاماری کۆئەندامی بەرگری جەستە ئەیات باشە. کەواتە توشێکی بێهێزیە کات و کەمێک لاوازە بێ بەڵام ئەمە کاریگەریەکی زۆری نییە بۆ سەر جەستەی ئاژەڵەکە بەڵکو کاریگەریە ڕەئیسیەکەی ئەچێتە سەر تەندروستی مرۆڤەکان کە ئەوە لەلایەن پزیشکە بەڕێزەکانەوە نیشانەکانی بە شێوەیەکی گشتی یەکلایی ئەکرێتەوە دوای پشکنینی تەواو لەلایەن پزیشکەوە و بەدەر لە پشکنین چییە؟ ینی بۆ نمونە کەسەکە تای لێیە زەختی بەرزە بێتەوە یعنی چی لێیە؟ لە ناوەکەی ئاشکرا تای خوێنبەربوونە کەواتە تای لێیە سووربوونەوە دروستە بێت گرژبوونی ماسولکەکان دروستە بێ و کۆمەڵی نیشانەی ترە کە من بە هیچ شێوەیەک پێم خۆش نییە ڕێ بە خۆم نیشانەکانی لە نیشای پەتا مانی پەتایەکی دیکە دەچێت. جەستە دایەزرێ، تەشەنوجەکەی تایەکی زۆرێ لێیە. ئەم کەسانە خۆ ئەم نیشانانە لە هەموو نەخۆشیەکی ڤایرەسیا هەیە تەواوە کاک ڕانکۆ بەڵام ئەو کەسانەی کە بەرکەوتەیان لەگەڵ ئاژەڵا هەیە و یاخو بەروبوومی ئاژەڵا هەیە بە تایبەتی لە وەرزی گەرمایە هەستیان بەم نیشانانە کرد، ئەمە وەکو چۆن ئەڵێی ڕێگایەکی نزیکترە بۆ ئەوەی بیرکەینەوە کە ئەمە بەرەو تای خوێنبەربوونە، ئەشێ تای خوێنبەربوون بێ. گەنا وتم وەکو هەر نەخۆشیەکی ڤایرەسی تر لە هەموو نەخۆشیەکا ڤایرەسیا تا هەیە، بێهێزی هەیە، سەر ئێشەمان هەیە، کە تاکە زۆر بێ سووربوونەوە ئەبێ هەنێ زۆربەی زۆری نەخۆشیمان هەیە کە پەڵەی سوور لەسەر جەستە دروست دەکا. بەڵام وەکو وتم ئەو کەسانەی بەرکەوتەیان لەگەڵ ئاژەڵ یا بەروبوومی ئاژەڵەکەیا هەیە و لە هەمووشی موهیمتر لە وەرزی گەرمایە چونکە ئێمە لە وەرزی گەرمایە مشەخۆرەکان گەشاکەن و چالاکە بن و زۆرە بن ئەو کاتە یعنی ئەگەرەکان بۆ ئەوەی کە نەخۆشی تای خوێنبەربوون بێ زۆرترە نەخۆشی تای خوێنبەربوون نەخۆشیێکی کوشندەیە کوشندەیە ئێمە لە کاتی نەخۆشی کۆرۆنایە تەواوی ژیان وەستا بەڵام کۆرۆنا بە بەراورد بە تای خوێنبەربوون، تای خوێنبەربوون ترسناکترە. ڕێژەی گواستنەوە و لەناوچوونەکەی لە کۆرۆنایا نزیکی لە سەیا دە بۆ پانزەیە، بەڵام لە سی سی ئێچ فۆرا، سی سی ئێچ ئێفا، ئەمە سی سی ئێچ ئێف یانی تای خوێنبەربوون؟ Criminal Congo Hemorrhagic Fever ە، واتە نەخۆشی تای ئەو بۆ خوێنبەربوونە. بینەران سادەی کەینەوە. بەڵێ، لەم نەخۆشیە لە سەیا چلی ئەبێ بە کوشندە ئەگەر. سەدا چلی تووشبووان دەکوژێت؟ بەڵێ، ئەگەر لە کاتی خۆیا کەسەکە یەعنی نەگاتە بنکەیەکی تەندروستی یان نەخۆشخانەیەک و پشکنینی بۆ نەکرێت و چارەسەر وەرنەگرێ. کەواتە ڕێگەی بڵاوبوونەوەکەی زۆرترە کاک ڕانکۆ لە سروشتا یەعنی هەموو سروشت ئێمە پەیوەستین بوونەوەرەکان بەیەکەوە. زۆرترین بەرکەوتەمان لەگەڵ باڵندەکان و ئاژەڵەکانا هەیە کە ئێمە وەکو سەرچاوەیەکی خۆراکی سوودی لێ وەرەگرین. کەواتە ئێمە بە بەردەوامی پەیوەندیمان لەگەڵ ئاژەڵا هەیە. جا ئەگەر کەسێ خۆی کارەکەی ئاژەڵ بێت یەعنی سەرچاوەی داهاتی پارە پەیاکردنەکەی لە ڕێی ئاژەڵەوە بێ و ئاژەڵداری بکا یاخو کەسێک کە وەکو ئێمە مەسەلەن پیشەکەی ئەوەیە بەرکەوتەمان هەیە لەگەڵ ئاژەڵە یاخو کەسێکی وەکو بەڕێزێ کە بەروبوومەکەی بەکارئەهێنیت و هەمووشمان. باشە ئەوانەی بەروبوومەکەی بەکارێن یانی بەس گۆشتەکەی یان ئەگەر مانگایەک بۆ نمونە توش بووبێ شیری ئەم مانگایەش هەر دەیگوێزێتەوە یان نا؟ تاکو ئێستا بە یەکلایی نەبۆتەوە کە لە ڕێی شیرەکەشیەوە بێ، بەڵام کە تۆ بەرکەوتە و لەگەڵ ئەو مانگایە هەبوو کە هەڵگری ڤایرەسەکەی کەواتە گەنە لەسەر لاشەی مانگاکە هەیە باشە کەواتە تۆ دەستت لێ یاوە هەر برینێک لەسەر جەستە هەبێت تۆ معەڕەزی یەعنی خوا نەخواستە ئەو کەسە معەڕەزە بۆ ئەوەی کە تووشی نەخۆشیەکە ببێ کەواتە تۆ ئەگەر ڕاستەوخۆ دەست بەی لە ئاژەڵەکە و یاخود لە بەرەوبوومەکەی ئەگەری تووشبوونە هەیە بەرەوبوومەکەی ئێمە زیاتر لە مانگایە چکە کۆمەڵی کەسمانی ئەسڵەن هەر شیرەمەنی ناخۆن گۆشتەکەی جا ئەی وا هەیە ئەڵێ گۆشت ناخۆم بەڵام کەباب ئەخوات کەواتە تۆ بە بەردەوامی گۆشتاوەکەی ئەخوا بیزە بە کوردەواری ئێمە وا ئەڵێن کەواتە تۆ بە بەردەوامی بەرکەوتەت هەیە لەگەڵ ئاژەڵەکە باشە یعنی بۆی ئەمە ڕوون بێ لای بینەران بەرهەمەکانی سپیاییش دەیگوێزنەوە چونکە کە دەڵێین ماستە وەکو نمونەیەک پەنیرە ماستە ئیتر هەموو مشتەقاتەکانی. ڕاستە فەرمووی کاک ڕانکۆ وەکو بە بەڕێزتم وت مادام ئاژەڵەکە نەخۆشیەکەی تیابێت تۆڵی ئێمە لە ڕێی ئەوە تووشە بین یعنی نەخۆشیەکەی پێوەیە واتا گەنەکەی پێوەیە کەواتە من دەستم لێیاوە کەواتە لەوانەیە لە ڕێی برینێکی دەستی منەوە لەوانەیە لە کاتی شیردۆشینا خاتوونەکە دەستی بەر چاوی کەوتووە کەسەکە تووش دەبێت ئەو کەسە ئەیگوازێتەوە بۆ کەسەکانی تر کەواتە ترسی ئێمە لە تای خوێنبەربوونە ئەوەیە مەودای با ڕوون بێ ینی دەست خۆش بێ بۆ ڕوونکردنەوەی بەڵام بۆی ڕوونتر بێ لای بینەران کە دەڵێم لە ڕێی بەرهەمەکانی سپیاییەوە یانی ئەوەی پەنیرەکەی دەخوا ماستەکە دەخوا ئەگەر ئەم ئاژەڵە تووشبوو بێ هەڵگری ئەم ڤایرۆسە بێ ئێمە شیری ئەم ئاژەڵە بخۆین، ماستی ئەم ئاژەڵە بخۆین، پەنیری ئەم ئاژەڵە بخۆین، دەگوێزرێتەوە بۆمان یاخود نا؟ وەکو وتم کاک ڕانکۆ تاکو ئێستا یەکلایی نەکراوەتەوە کە بە شێوەیەکی بەرچاو لە ڕێی شیرەوە بێ بەڵام تۆ جەنابە ئەڵێی ماست و پەنیر ماست و پەنیر دەرەجەی کوڵانی هەیە واتا هەر شیرێک pasteurize بکرێ لانی کەم لە سەروو پلەی شەستەوە بێ ڤایرەس و بەکتریاکان بکوڵێندرێ بکوڵێندرێ بۆ ڕێگەی ئامادەکردنی ماستەکە تۆ کەمەوە بە کوردی ڕاستە فەرمووی من وتم کوڵان و بۆ چونکە ئێمە کۆمەڵێک کەسمانەیە کە لە پسپۆڕەکانی تریشن گوێمان لێ ئەگرن بۆیە یعنی پێویستەکە هەنێ شت بوترێ کە گەیشتە دەرەجەی کوڵان ڤایرەس و بەکتریاکان لە ناوەچن کەواتە ڕێگەی شیرەمەنی کەمترە وەک لە ڕێگەی خوێن چونکە ئێمە وەکو وتمان ڤایرەسەکە لە ڕێی گەنەکەوەیە گەنەکە ئیشی بە خوێنە بۆیە ئێمە زۆر زۆر تەرکیز دەکەینە سەر گۆشت و خوێن تەرکیز ناخەینە سەر شیر چونکە شیرەکە ماستەکە و پەنیرەکە ئەکوڵێندرێت لەو دەرەجە کوڵانەیە بەکتریا و ڤایرەسەکان لە ناو ئەچن. دکتۆر ئەمە بۆ گۆشتەکەشی هەر ڕاستە؟ ئەگەر ئێمە گۆشتی ئاژەڵێکی تووشبوو بخۆین خۆ حەتمەن یا بە برژاندنێ یا بە کوڵاندنێ یا بە سوورکردنەوەیە یانی ئەگەر تووشبووش بێ لەو حاڵەتەدا ڤایرەسەکەی تێدا نامێنێ بە کوڵانەکە؟ کاک ڕانکۆ ئێمە ئێستا لە جەژنی قورباناین پێش من مامۆستایەکی ئاینی و بانگکەر بوو کەواتە بە بۆنەی جەژنی قوربانەوە ئێوە focus تان خستۆتە سەر تای خوێنبەربوون. تۆ لە ژیانی ڕۆژانەتا هەموو تاکێک عامەتەن ئەچێن لە دوکانێکی گۆشت فرۆش گۆشت ئەکڕیت کە خۆت باوەڕت پێیەتی ئەو دوکانی گۆشت فرۆشە بە دڵنیایەوە مۆڵەتی veterinary هەیە کەواتە ئەو ئاژەڵەی کە گۆشتی ئەو ئاژەڵەی هێناوێتی لە کوشتارگە و بۆ مۆری لێدراوە ئەمە بۆ ڕۆژانی ئاسایی نۆرمەڵە یەعنی ئەم شتە تۆ بە دڵنیایی و گۆشتێکی پارێزراو بەڵام لە جەژنی قوربانە تۆ نازانی ئەم گۆشتە لە کوێ سەربڕاوە پزیشک نەیبینیوە بەپێی ڕێنمایەکانی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو داوا لە خەڵکەکەین ئێمە با لە کوشتارگە سەر ببڕێن بەڵام تۆ نازانی ئەو قوربانی بۆ من و تۆیە نازانین لە کوشتارگەیە یان لە ماڵەوەیە کەواتە نازانین ئاژەڵێکی تەندروستە یاخو ئاژەڵێکی تەندروست نییە. کەواتە ئەگەر ئێمە لە کاتی ترا ئەگەر خۆمان گۆشت بکڕین بیکەین بە قیمە لە شفتە و کەبابا بێت، بیکەین بە تکە، بیکەین بە کوڵان تۆ سەربەستی، بەڵام لە جەژنی قوربانا ڕێنمایی من وەکو پزیشکێکی ڤێتەنەری وا باشترە چونکە تۆ. نازانی سەرچاوەی گۆشتەکە ساغە یاخود ساغ نییە، تەریقەی کوڵان بەکاربێنن. چونکە ڕێگەکانی ئامادەکردنی خواردن کاریگەری هەیە لەسەر جۆری گۆشتەکە تا یانی چەندێک کەواتە گۆشتی قوربانی بکوڵێندرێ باشترە باشترە لەوەی کە ڕێگەی بە ئامادەکردنەکە. برژاندن یا بە ڕێگەی تر هەر گۆشتی قوربانی بۆ خۆی چونکە ئەبێ ئاژەڵەکە تەمەنێکی هەبێ بۆ برژاندن زۆر بە کەڵک نایە یانی زۆر باش نییە. سەیری کە بە حوکمی تەم خۆ نابێ زۆر زۆر پیریش بێت و بەڵێ. ئەوانە چونکە ئەمانە هەم لە ڕێی دینیەوە کۆمەڵێ بەڵێ. مەرج و ڕێنماییە و هەم ئێمەش کۆمەڵێک مەرج و تەندروستی خۆمانمان هەیە بەڵام هەدەفەکەی ئێمە کە ئەڵێین کوڵانە پیری و گەنجی ئاژەڵەکە نییە تەمەنەک کە بەڵێ. سەربڕاوە ئێمە نازانین سەرچاوەی ئاژەڵەکە یعنی ئەو ئاژەڵە تەندروست بووە چکە کۆمەڵێک باشە. ئێمە نوقات هەیە قەراری لەسەرین ئەو ئاژەڵە تەندروستە و گۆشتی جیڕیەکەش خۆ شەرت نییە کاک ڕانکۆ هەر گۆشتێکی خوارد جیڕ بێ بڵێین پیر بووە تەریقەی سەربڕینەکەش تەئسیراتی هەیە بۆ سەر. سەربڕینەکە تەئسیری هەیە؟ بە دڵنیاییەوە کاک لەوەی ڕانکۆ. گۆشتەکەی جیڕ بێ؟ پێش بەرنامەکە وتمان مناقەشەمان کرد وتم ئەم بابەتە لە هەر فەقەرەیەکا من بتوانم حەقی نەیەمێ دکتۆر کاریگەری بۆ ئەمە مناقەشەکە. ڕەنگە بۆ بەشێک لە بینەران تازە بێ یانی ئەو ئاژەڵە شێوازی سەربڕینەکەی کاریگەری بێ بە لەوەی کە دڵنیاییەوە. لە لێنانا باشتر بکوڵێ یا بە جیڕی بمێنێتەوە؟ کاک ڕانکۆ ئێمە لە جەژنی قورباناین خەڵک خێرێکمان بۆ ئەهێنێت ئەڵێین وەڵا گۆشتەکەی جیڕە. بەڵێ. ئێمە کە ئەڵێین با لە سەربڕینخانە بێت ئێمە دوو هەدەفمان هەیە لە زانستی پزیشکی ڤێتەنەرییە سەربڕین بە دوو ڕێگایە ڕێگەیە یەعنی بە دوو مەرجە نەک ڕێگا دوو مەرج مەرجێکیان ئەوەیە سەربڕینێکی بە بەزەیی بێ واتا بێ ئازار بێ ئەمە شتەکە عەتف نییە ئەمە background ێکی عیلمییە کە ئێستا باسیەکەم مەرجەکەی تریشیان ئەوەیە کە زۆرترین کە سەر بڕا زۆرترین بڕی خوێن لە جەستە بێتە دەرەوە. بۆچی ئێمە ئەڵێین بە بەزەیی بێ و بێ ئازار بێ لەبەرئەوەی کاک ڕانکۆ فیسیۆلۆجی جسمی هەر بوونەوەرێک بۆ نمونە مرۆڤە ئاژەڵە هۆڕمۆنات دەیبا بەڕێوە سترێس ترس کاریگەری دروست ئەکات لەسەر فیسیۆلۆجی جەستەی بۆ نمونە ئاژەڵەکە پێش سەربڕین دوای سەربڕین لەبەرەوەی کە ڕاستەوخۆ تۆ سەریە بڕی ئاژەڵەکە هێشتا ماسولکەیە نەبووە بە گۆشت هەر بۆیە کۆمەڵێک کەس هەیە دایم ئەڵێ بەخوا ئەو گۆشتەی کە ئەو دەقەیە سەریە بڕیت و ئەیخۆی زۆری فەرقە لەگەڵەوەی کە لە گۆشتەی ساردکەرەوەیە دواتر لەسەر بە دڵنیاییەوە ڕاستە. کەواتە دکتۆرەوەشی لە ئیسلامدا دەڵێ با چەقۆکە تیژ بێ بسمی لای لێ بکە ئاژەڵەکە بە هێواشی و بە نەرمی و بە ها نەرمونیانی مامەڵەی لەگەڵدا بکە کەواتە بنەمایەکی زانستی هەیە و بەعدا ئاینیە. بۆچی تیژ بێ هەتا چونکە هەتا تیژ بێ تیژ بۆی بێ بە خێرای سەریعتر سەری چونکە بڕی لە و ژێر گەردنا سەربڕین بەڵێ. ئەکرێ ژێر پێستەکە چی تیایە خوێنبەری سەرەکی خوێنهێنەری سەرەکی بۆری هەوا بۆری خواردنی خۆراکی تیایە کە لە ڕێوەی ئەچێتە گەدەوە بۆ ئەڵێ تیژ بێ بۆی سەریع بێ بۆ ئەوەی ئازار دروست نەبێت و ماسولکەکانی جسمی ئاژەڵەکە گرژ نەبێ چونکە کە گرژ بوو ئەو ماسولکەیە ماسولکەکە ATP تیا ئەبێت ئێمە لە دوای سەربڕینەوە لانی کەم دوانزە سەعاتمان ئەوێ بۆ ئەوەی کە ماسولکە ببێ بە گۆشت ئەو گۆشتەی کە جسمی ئێمە پێویستە وەریگرێ وەکو پرۆتین. کەواتە ئەو بنەما زانستیەی باسیەکەی ئەو ئەمانە فەرموودەیەش دەسەلمێنێت. هەموو هەموو ئەو بنەما یەعنی ئەو ڕێنمایانەی کە لە دینا دیاری کراوە هەمووی لە ڕووی عیلمیەوە لە سەیا سە لە پێناوی پاراستنی تەندروستی مرۆڤە و چونکە کە ئەڵێین مرۆڤ ئێمە ئەو بنەمایانەمان کرد quality گۆشتەکە و و تەندروستی گۆشتەکە ئەپارێزین ترشێتیەکەی ئەپارێزین چونکە لە دوای سەربڕینەوە کاک ڕانکۆ لەبەرەوەی پلەی گەرمی جسمی ئاژەڵەکە بەرزە خۆی already ناو جسمی ئاژەڵ بەکتریای سوودبەخشی تیایە بەڵام لە دوای سەربڕینەوە کە ئەمە بەرکەوتەیان لەگەڵ هەوایە ئەبێ ئەم بەکتریایانە بەرەو زیانبەخش ئەجن بەکتریایمان هەیە لە هەوایە ئەمانە هەمووی بەرکەوتەیان لەسەر گۆشتەکە ئەبێ بۆیە هەتاکو ئێمە سەلامەتی و مەرجەکانی تەندروستی لاشەکە بپارێزین تۆ گۆشتێکی تەندروست و quality باشتر ئەخۆی هەر بۆیە یەعنی ئێمە ڕێنماییمان ئەوەیە تکایە هاوڵاتیان با خۆیان سەری نەبڕن چونکە لەوانەیە قەسابێکی بەڕێز بانەکەن بە پەلەپەل یە گۆشتی ئەم سەرەبڕێ ئەو سەرەبڕێ ئەو بێ گوێدانە مەرجە تەندروستیەکان ئاژەڵێ حەو hygiene گەڕەک ڕائەکا جا تۆ مە سەری ئەبڕی کاک ڕانکۆ ئەمە سترێسە سترێسی بۆ قەلەقە. دروست ئەبێت ئەمە سترێسی بۆ دروست ئەبێت. کاریگەری ئەکاتە سەر quality گۆشتەکە وەکو وتم هەنێ جار خۆ شەر نیە ئەو گۆشتەی کە ئێمە ئەیخۆین پیر بێت بۆیە جیڕە لەوانەیەت ڕێگای سەربڕینەکەی دروست نەبووبێت مامەڵەیەکی خراپ کراوە لە کاتی مامەڵەیەکی سەربڕینە. ناتەندروست کراوە لەسەر لەگەڵ لاشەی ئاژەڵەکەیا و ڕێ نەدراوە کە کەواتە فیسیۆلۆجیەکی نۆرماڵ قەسابە بڕوا. بەڕێزەکان ئەوانەی دەچن ئێمە لە میدیاوە ئێوە پزیشکانی بەڕێز هەمیشە دەڵێین با لە سەربڕینخانەکان بێ. بە دڵنیاییەوە. بەدەر لەمەش هەر هەندێک خەڵک هەیە پابەندی ئەو ڕێنماییانە نابێ کەواتە ئەگەر تۆ هەر پابەندیش نابی ئەو ڕێنمایانە جێبەجێ بکە کە دکتۆر باسیەکا بە بەزەیی و نەرمونیانی و مامەڵە بەڵێ بێ لەگەڵ ئاژەڵەکە ئازار. بکە بەبێ ئازار هەوڵبدە لەبەر چاوی چەقۆکە ئاژەڵێکی تیژ تر بێ نابێت. لەبەرچاوی ئاژەڵێکی تر نەبێ ئەوەی دکتۆر دەیڵێ یانی ئەو بنەمایانەی ئاینی ئیسلام داوات لێ دەکا سمیلای لێ بکە و سەری ببڕە و بەڵام چەقۆکە با تیژ بێ. تیژ بێ و زۆرترین بڕی خوێن ئەبێ لە ئاژەڵەکەیا بێتە دەرەوە زۆرترین ڕێژە ئەو پەڕی لە سەیا 40 بۆ شەستی خوێنەکەیەت بەڵام خوێن منبەئی گەشەی بەکتریایە ئێمە خۆمان لە پزیشکی خۆمانە هەنێ جۆری بەکتریا هەیە کە culture ی ئەکەین ئەڵێن blood agar ە واتە ئەو ناوەندی گەشەی بەکتریایە بە خوێنە کەواتە خوێن سەرچاوەی گەشەی بەکتریاکانە سەرچاوەی گواستنەوەی نەخۆشیەکانیشە. دکتۆر هاوڵاتی خۆی دەتوانێت ئاژەڵێک بناسێتەوە کە هەڵگری ئەم ڤایرەسە بێ؟ هاوڵاتی لەبەرئەوەی قوربانی ئەکات کۆمەڵێ مەرجیان لە ڕووی دینیەوە دانراوە ساغ بێت، شەل نەبێ، کوێر نەبێت، لاواز نەبێ، ئەمانە هەمووی background ی عیلمیە کە هەیەتی، بەڵێ نابێ کوێر بێ، چونکە ئەبێت ئەو خۆراکەی کە بە بەردەوامی ئاژەڵەکە خواردبێتی خۆی تەحەکومی بەسەرا کردووە و خۆراکێکی باشی خواردووە، نابێ شەل بێ، ئێمە نەخۆشیمان هەیە FMD مان هەیە کە مەسەلەن شەلکەی پێ ئەوترێ لە ناو خاوەن ئاژەڵەکان کە ئەڵێ شەل نەبێت background ێکی عیلمی هەیە نەخۆشیمان هەیە توشی شەلیەکە ئاژەڵەکە لاواز نەبێ ئێ کە تۆ لاواز بوو کەواتە پێک یعنی جسمی ئاژەڵەکە بڕی پرۆتین و کانزا و ڤایتامینی ئەی پێویستی دەڵێن ئەسڵەن نابێ تیایە نییە کەڕیش بێ. ئەسڵەن ئێمە کاک ڕانکۆ لەسەر لاوازیەکە ئێمە کە پشکنینی ئاژەڵ بکرێت پێش تەبعەن لە کوشتارگە بەڵێ. پێش سەربڕین و دوای سەربڕینە ئەسڵەن ئێمە ئەبێ سێری ئاژەڵەکە ئەکەین بە نمونە ئاژەڵە وردەکان ئەگەر ئاوامان کرد یەعنی عەمودی فەقەری ئاژەڵەکەمان گرت زانیمان بەدەستمانەوە ئەڵێن بە حسابی ئاژەڵێکی لاواز دایە لەڕە ئەبێ بە پان بێ زمانی کە بازاڕ. ئەڵێین کە ئاوامان کرد کەواتە ئەبێ بەخۆ بێت ئەبێ لاواز نەبێت ئەبێت مەسەلەن هیچ برینێک بەسەر جەستەی ئاژەڵەوە نەبێت دکتۆر ئەمانە کە تۆش ئەتوانیت کە چوویت قوربانیەک هەست یانی بەمانە کڕیت دەکەی لەبەر چاوە. بەڵێ ئەبێت تۆ ئەگەر زانیت ئەم کێشانەی هەیە کەواتە ئەمە ئاژەڵێکی تەندروست نییە مەسەلەن سێرەکەی لە ڕێی گوانەکە و ئیلتیهاب یەتە دەرێ لە ڕووی کۆمیەوە لە ڕێی چاویەوە لە لوتیەوە مێش و مەگەزی پێوە یاخود برینێکەیە دەردراوێکی زەرد هەیە ئەمانە هەمووی ئەتوانی physically تۆ هەموو کەسێک قەرار با کە ئەم ئاژەڵە دروستە یا دیارە دروست نییە نەخۆشە یان نا؟ بەڵێ. ئەی بۆ تای خوێنبەربوون؟ بۆ تای خوێنبەربوونیش بە هەمان شێوە، چونکە وتمان ئەم نەخۆشییە لە گەنەوە زیاتر گەنەوەیە، ئەی ئەگوازرێتەوە. گەنە چۆن ئەچێتە سەر جەستەی ئاژەڵەکە؟ بریناریەکە، کەواتە کە ئێمە ئەڵێین با برین بە ئاژەڵەکەوە نەبێ، background ێکی تۆبی هەیە، بۆ نمونە تای خوێنبەربوونە. باشە چونکە گەنە بریناریەکات، ئێ تۆ برین ئەبینی، ئێ کە تۆ برینێک ئەبینی بە جەستەی ئاژەڵەکەوە کەواتە بۆ ئەو ئاژەڵە ئەکڕی؟ چونکە تۆ قوربانیەک ئەکەی بۆی خێرە بگا. بەڵام ئەگەر تۆ بێ ئاگا بیت لە ئەم مەسەلەیە چەنەها سەدەها کەس و هەزارەها کەس و شارێک ئەخەیتە مەترسیەوە چونکە ڕێگەی گواستنەوەی ئەمە زۆر سەریعە و و کوشندەشە و یەک شتی تر من زۆر پێم خۆشە ئەم شتە بڵێم چونکە دایم ئێستا لە دوای بەرنامەکە کۆمێنتی خەڵک بێ و یاخود برادەرەکان پێتەڵێنەوە بۆ کە باسی جەژنی قوربان ئەکرێ باسی تای خوێنبەربوون ئەکەن بۆی خەڵک ئەوە قوربانی من نەکا. ویستم ڕێک پرسیاری ئەوە بکەم ئایا ئەمە بۆ ساردبوونەوەی خەڵکە لە قوربانی کردن پزیشکەکان لەگەڵ جەژنی قوربانی پیرۆزا باسی تای خوێنبەربوون دەکرێ؟ کاک ڕانکۆ با ئەم شتە ڕاستی کەمەوە جەژنی قوربان هاتۆتە ناو وەرزی تای خوێنبەربوونەوە، تای خوێنبەربوون نەهاتۆتە ناو جەژنی قوربانەوە. جەژنی قوربان مامۆستا ئاینییەکان و هەمووشمان ئەزانین ساڵانە ڕەمەزان و جەژنەکان کاتەکان نزیکە بێتەوە. ئەم چەند ساڵەی ئەخیر جەژنی قوربان لە گەرمایە. ئەی ئێمە لەو ساکەوە باسی تای خوێنبەربوون ئەکەین ئەڵێی لە ڕێی گەنەوە. کەواتە وەرزی گەنە و مشەخۆرەکان وەرزی ڕتوبە و گەرمایە. کە ئەکاتە ئەم وەرزانەی ئەم چەند ساڵەی ئەخیر. کەواتە جەژنی قوربان هاتووەتە وەرزی تای خوێنبەربوونەوە ئەو چونکە تای خوێنبەربوون لە هەموو وەرزێکا هەیە بەڵام لە کەیا چالاکە لە وەرزی گەرمایە کەواتە سودفەیە جەژنی قوربان ئەم یعنی یعنی کاتی هاتنەکەی کەوتووەتە ئەم وەرزی نەخۆشیەوە ئێمە مسوڵمانین هەموومان پێمان خۆشە خێرێ بکەین هەموومان پێمان خۆشە خەڵک یعنی قوربانی بکە چاکەیەک بۆ بتوانێ بیکا. دەفتەری چاکەکان و دەفتەری ئەعمالمان هەبێ بەڵام من دڵنیاتەکەمەوە تۆ لە ڕێی ئاژەڵێکی نەخۆش و ناتەندروستەوە بتەوێ خێرێ بکەی یەعنی ئەمە وابزانم خێرەکە قبوڵ نییە و ژیانی چەنەها کەسی تر ئەخەیتە مەترسیەوە چکە مناڵ ئەیخوات گەورە ئەیخوا نەخۆشمان هەیە لەسەر جێگایە کەواتە ئێمە ئەبێ زۆر زۆر هۆشیارانەتر بیر لەوە بکەینەوە کە ئێمە بڵێین ئەمە بۆ بە بۆنەی جەژنی قوربانەوە من هانی هەموو خەڵکێم ئەوەی ئیمکانیەتی هەیە هەتا ئەتوانێ قوربانی بکا لەم جەژنی قوربانەشا بەڵام لە سەربڕینخانەیا ئاژەڵەکانتان باشە دکتۆر ئێوە لە سەرببڕن. سەربڕینخانەکان چی ئەکەن مەسەلەن بۆ هاوڵاتیان چ کارئاسانیەکیان بۆ ئەکەن؟ لە دوای نوێژی جەژنەوە چوار ڕۆژی جەژن پزیشکی ڤێتەنەری و ستافی ڤێتەنەری لە کوشتارگەکانا هەیە پشکنینی پێش سەربڕین دوای سەربڕین ئەکرێ کاک ڕانکۆ من خۆم لە ناو کوشتارگە یعنی کارم کردووە جار هەبووە بۆ نمونە من جگەرەکەم فڕێیاوە ئەمە غەیری جەژنی قوربانیش ئەمە ئەم نمونەیە بۆیە ئەهێنمەوە یعنی ئەم نەخۆشیانە هەموو کاتێکەیە ئێمە هەدەفمانە لە جەژنی قوربانا یەکەم یان کاتەکەی کەوتۆتە گەرماوە دووەم دووەم یان زۆرترین ئاژەڵ سەرە بڕێ لە دەرەوەی زۆرترین خەڵک قەسابخانە. بەرکەوتەی لەگەڵ خوێنا هەیە لەگەڵ گۆشتا هەیە ڕاست. وەکو وتم تۆ ڕۆژانە قەسابێکە هەیە کە دڵنیای کە گۆشتێکی ساختەیاتێ بەس لە بەڵام قوربانا لەم خۆر قوربانیە ئاژەڵەکە سێ ئەکڕی. گۆشتی قوربانیت بۆیە نازانیت ڕاستە. لە کوێوە ئەو ئەو ئاژەڵە چۆن بووە من جگەرەکە هەڵەگرم ئەزانم لە لای من نەخۆشە بەڵام لە لای قەسابەکە نەخۆش نییە فڕێی ئێم ئەڵێ بەس دکتۆرە ساغە ئەڵێم یعنی ئەمە نەخۆشە شیاو نییە کەواتە شەر نییە کە تۆ گۆشتەکەت بینی کاک ڕانکۆ تۆ میدیاکارێکی تۆ لە پیشەکەی خۆتا کۆمەڵێ شتە زانیت من لەوانەیە هەرەوە نەبزانم یەمە بەرنمەیەکی تۆ و بەرامبەر کامێراکەم و هەنێ شت سەرەتایی بۆ پیشەکەی منیش ڕاستە لەوانەیە تۆ هەنێ شت بزانی بڵێ ئەم ئاژەڵە ساغە ئێمە، ئەی ئێمە پزیشکین، ئەی ئێمە یەعنی ساڵانێکی زۆر خوێنوومانە و شەهادەمان هێناوە و مومارەسەی ئیشەکەی خۆمانمان کردووە، ئێمە ئەزانین ئەو ئاژەڵە جاری وایە لە کاتی سەربڕینەکەیا یەعنی دوای سەربڕینەکە بۆمان دەرەکەوێ ئەم ئاژەڵە نەخۆشە چونکە ئێمە تەواوی لاشەکە کارکەسەکە یانی دکتۆر ئەبینین. وتت قەسابەکە جگەرەکەی پێ ساغ بوو بەس تۆ زانی نەخۆشە. ئەی تەبعەن لەبەرئەوەی من پزیشکم لەبەرئەوەی ئەو قەسابە. بەس من پزیشکم من. جا جگەر لە هەموو شوێنێ حەساسترە دکتۆر. بۆچی؟ بۆچی ئەڵێ حەساسە؟ ئەی ئەزانی بۆچی حەساسە؟ لەبەرئەوەی شوێنی کۆبوونەوەی. مادە ژەهراویەکانە، دەرمانەکانە، چەند خۆشە خەڵک ئاوا هۆشیار بێت. یعنی ئێستا من عەکس بووە من پرسیارم لە تۆ وتم بۆچی؟ کاک ڕانکۆ زۆر زۆر گرنگە هۆشیاری تاک هەبێ. یەک شت هەیە کۆمەڵێک خەڵک زۆری ئەم قسەی من لەوانەیە پێ خۆش بێ لەوانەیە کۆمەڵێک کەسیش زۆر بە حەساسیەت وەریگرێ کاک ڕانکۆ هەتاکو تەندروستی ئاژەڵ و پەلەوەرەکان سەلامەت نەبێت تەندروستی گشتی لە سەلامەتا نابێت لەبەرئەوەی ئەگەر من نەخۆش بم ئەچمە لای پزیشکێک بەڵام ژیانی تەندروستی ڕۆژانەی تۆ لە ئەستۆی منایە کە من وەکو پزیشکێکی ڤێتەنەری چونکە تۆ بۆ ئەوەی تەندروستیەکی باشت هەبێت پێویستە ئەو مادە خۆراکیانەی وەریەگری تەندروست بێ ئێ کێ چاودێریەکا ئێمە بۆیە زۆ زۆ گرنگە زۆر بە وریاییەوە مامەڵە لەگەڵ ئاژەڵ و بەروبوومی ئاژەڵ و پەلەوەرەکانا بکرێ. دکتۆر سپاستەکەم سپاس بۆ سەرچاو. ڕێنمایەکانت. ئیشەڵا ئەو کەسانەی قوربانیەکەن مەرجەکانی تەندروستی بەکار بێنێ جێبەجێیەکەن. لەسەر بڕین خانە بێ گەر لە ماڵیشەوە ئەیکەن دەستکێش بەکار بێنن گۆشتەکان لە کیسەی ئاویا بێت و گۆشتیش تا دوانزە سەعاتێک با لە ساردکەرەوەکانا بێ پاشەڕۆکانیش لە ناو فەردەیا من ئەیبینم لە خوا فەردەیا پاشەڕۆ فڕێ مەدەن ئەگەر یانی ئەکرێت لە کیسی ئەوە ئاوی زۆر کیسی ناشرینە. تاریکا بێت بە عەکسی گۆشتەوە گۆشتەکە ئەبێ لە گۆشت کیسەیەکی ڕوونا بێ پاشەڕۆکەی ئەبێ لە کیسەیەکی تاریکابی نایلۆنا بێ بۆ ئەوەی خوێن و پیساییەکە نەبرێ و نەیخەنە سەرچاوە ئاوییەکانەوە چونکە ئەمساڵ ماشەڵا سروشت زۆر جوانە و ئاگایان لە مناڵەکانیشیان بێت ئەوەی برینیشی پێوەیە جا قەسابە یاخود خاوەن قوربانیە یاخود کابانەکەیە دەستکێش بەکار بهێندرێ و هیوای جەژنێکی سەلامەت و تەندروست بۆ هەموو لایەک. سپاس دەکەم دکتۆر. بەخێرهاتی سپاس بۆ ڕێنماییەکانت. سپاس. جەژنتان پیرۆز بێ هەر لە خۆشییا بن خوای گەورە عیبادەت و قوربانی هەموو لایەکتان قبوڵ بکا و قوربانی بکەن بەو مەرجانەی کە بەو ڕێنمایانەی کە دکتۆر.